لەگەڵتان بەردەوامە بین پێرێ بوو وتمان وتمان سەرکۆ پارشێوان عادەتەن هێلکەی کوڵاو ئەخوا ئینجا من وتم چۆن لەبەر چاوت ناکەوێ وتی دانیشم بە تامولام وای لەکەمە شێف بەڵێنی پێداین وتی مادام ئاوایە لانێ زۆرێک لە بینەرانمان هەر بەم شێوەیە نەک هەر تەنیا بۆ پارشێو لە ژەمەکانی بەیانی دوای مانگی پیرۆزی ڕەمەزانیش هەر ئەوان زیاتر حەزکەن هێلکەی کوڵاو بەکاربهێنن یان هێلکە بەکاربهێنن چۆن بەکاری بهێنن ئەوە ئەمڕۆ شێف پێمان دەڵێ ئەم پارشێوە ئیتر وای لێکە. با ئەمڕۆ تاقیکەینەوە؟ باشە شێف شێف سڵاو. سڵاوتان لێ بێ. مانوو نەبێ لەشە ساغ بێ. باشن. شێف جلی قسەتان کوردیت کردە هەیە جلی یان کوردیم نا؟ لەبەرە کرد. ئەخ بۆ تۆ ئەبێت ئەی لەبەر بۆ ئەو قەیچێکە؟ دەی ئەم جارەش. لەبەرمە کرد بە بۆ جلی ڕۆژی کوردی لەدایک وەشمانە. بوونەکەت هەرچەند جا بە جلی کوردیش بۆ شانزەی خواردن مانگە. زۆر خۆشە ئەم قۆڵە و هەڵکە کراسەکە و پێرەوە بەسەریا ئیتر تام و ئەخ ئەبێ چێژیشی. بەڵ هەڵبێنێ بکاتە بەری لەبەرئەوەی کە وەڵای. پیس نەبێ سا و جلەی تۆ پەڵەیەکی لێ بنیشە چۆن ئێ دە ئەوە ئەیشۆری. تۆ گەر چاوەڕێی پەڵە بی پەڵە هەر ئەبێ. ئا ئا ئەبێ کێشەمان نییە. شێف بۆ هەتا کاتێکی تریش ئەڵێ وەڵا. جلی شاڵ نا. شاڵ نا بەس هەر جلی سێ نەوعی جلی کەم کوردی هەیە. م. ڕەنگەکانی جیاواز مارۆنیم هەیە و نیلیم هەیە حەزم لە نیلیە من زیاتر. دەی ئیشەڵا. دەڵێم نیلی دوو ڕەنگێکی نیلیە سێ نیلە شاڵێکی هەمە. نیلیشی بۆ زیاکەی. ئینشاڵا. باشە ئەمڕۆ چەند جۆرمان بۆ دروست ئەکەیت؟ ئەمڕۆ. نانی بۆ نمونە ئەو هێلکەی با ئەم هێلکەی باسی ئەکەیت. تەبعەن شتەکان بەسیتن ئاسانن قورسمان نەکرۆ زۆر لە بینەرانیش ئەمە ئەکەین با بڵین لایەکیەکەین بە قارچک و کرێم باشە دانیکان ئەکەین بە ئەڤۆگادۆ ئەتوانی سۆسین ئەڤۆگادۆی بۆ بەکاربێنین ئەتوانین لەبنەی بۆ بەکاربێنین ئەگەر لەبنە نەشیان زانی چۆن دروستیکەن پێیان ئەڵێین چۆن دروستیکەن زۆر بەسیت پێیان بڵێ ئەمایان ئەکەین بە سەلامی دانێکیان ئەکەین بە بەس پەنیراوی بێ دانیشان ئەکەین بەس بە هێلکەی کوڵاو بێ ئەم هێلکەیەشمان داناوە لێرە ئەیکوڵێنین زەردێنەکەی بەکارێنین وردیەکەین لە ناو قاپێکە و بەهاراتی لێین و ئەکەینەوە ناو خۆی ناو سپێنەکە ناو سپێنەکە بۆی تۆ ئەم ڕۆژە ناکرێ ها ئەڵێ وشکە ئەم زەردێنەیە یا بۆ من لەبەر چاوم کەوتووە یان نا شتێک لەم بابەتە ئێمە چاکیەکەین شتەکان ها تۆزە بۆی تامی هەبێ و باش لەبەر چاو نەکەوێ کەواتە هەموو ئەو خواردنانەی کە بۆ ژەمی بەیانیە بێ لە ناو سەلاجەکە هەمانە ئەگەر ئەمڕۆ ئەمە پەنیرەمان لا نەبوو ئەم سەلامیەمان لابوو یان ئەم جۆرە پەنیرەمان لابوو بەم شێوازە بتوانین ئەمڕۆ بەو شێوازە دروست کەین نەڵێی شتەکان کەم و کوڕی وەڵام جۆرە دروست ناکەم شێف وا هێنایەتی کە هەموو ئەتوانین ڕێگەکان لە بۆ هەموو بەردەمتان سەلیقەیەک. بۆ هەموو ڕێ- ڕێگەکان ئەگەر باسێکی لەبنەکە بکەین باشە ئەگەر هەبوو پەڕۆیەکی خامی سپی یەک قوتوی ماست بکەیتە ناوی بەسەر توێژەکەی نا بەس قوتە ماستەکە بکە ناوی جوان بیبەستە هەڵیواسە بۆی خەست بێتەوە بەڵێ بۆی خەست بێتەوانێ ئەو ئاوەی ئەڕات خەست خەسە بێتەوە تەقریبا شەو ڕۆژێکی پێچێ بەڵێ شەو ڕۆژێکی پێچێت دوایەوە حازرە ڕێگەی بۆ لەبنەی دەتوانی بەڵێ مادەنووسی تێگەی بەڵی خۆ توانی ئۆریگانۆی تێگەی توانی خوێی تێگەی توانی شیوری تێگەی توانی نانای تێگەی حەسەب حەسەبی خۆت حەزەکەی بیکەرە قاپێکی چوارگۆشە حەزەکەی بیکە لاگەشە بیکەرە سەلاجەکەتەوانێ تێک ناچێت باش لە چیە دەست پێکە لە لەبنەکەوە وڵی چاوەڕێم ئەمە بکڵێ ئەمە هیچ بەڵام پێش تاکو ئەمە ئاکڵێت شتەکانی کە تۆزێ بۆ شێف زۆر ناکەی وڵی زۆرە ناوەندیشە بەس تر ئەمەنە لەسەر خۆ خەرێکە کوڵێ ئەوە حەزەکەی عەکسە پێشەوە هێلکە چارەکێکی بەس نییە وڵی دە دەقە دوازدە دەقە بەس بۆ خوا شەف ئێستا من دقەتم داوە بە پێی هێلکە فەرقەکە هێلکەی وا هەیە زۆر زوو ئەکوڵێ. زانی هێلکە فەرقەکە گەر لە سەلاجە دەریکەی بیکەیتە ئاوێکی گەرمەوانێ زۆر جار ئەتەقێ. وایە کاتە بێ بیهێنیتە دەرەوە یەک ئەگەر تۆز بیهێنی لەگەڵ دەرەوە ئا لەگەڵ ئێمە خۆمان گەرمی ژوورەکەیە. ئەخێنە ناو مەنجەڵێکەوە و خوێشی تێکەین ئەڵێن بۆی دوای خوێشی تێکەی؟ بۆی هێل دوێکڵەکەی بە باشی لێ بێتەوە نەیگرێت. بخوا ئا ئەو خوێمە نازانم. ئا ئەو خوێ زۆر باشە. نا خوێ بێ تێکی. هەتا وا تۆ لە بێ بارەی هێلکەوە زانیاری زۆرە هەیە. هێلکە زۆر باشە بۆیە زانیاری ئەم لەسەر ئەم ئیتر ئەم نەوعە توانین ئەو یاریزانی لە جوانی ئیسفادەیەکی باشی لێ بکەن چونکە بەڕاستی پڕە لە پێکهاتەی باش باش پرۆتین ئەمە فایبەر قارچک ئەمەم جۆرەیان بەڵێ ئەمە قارچکە باشە. بە کەرەوە سوورەکەیتەوە؟ بەڵێ. ئەمە باگێتەکەشت پێویستە نانەکە. بەڵێ ئەمە یخنین ناو باگێتەکە ئەڵین. یانی خۆشەویستان ئەگەر سەرنج بەن چەند ڕۆژە ئەوەتەی شێفمان لەگەڵایە ڕۆنتان نەبینیوە لە ستۆدیۆکەی ئێمە وایە؟ بە کەرە زۆرێک لە زۆرترین خواردنەکان شتەکان دروست شتی دەکەن. سروشتین یانی کەرە بێت ئەو بابەتانەی کە زۆر زیانمان پێ ناگەیەنێ هیوادارین هەموومان بتوانین لە نێو ماڵەکانیشمان تۆزێک ئەو بابەتانەی کە ئیترەوە لایەنە تەندروستیەکەی پزیشکەکان پێمان ئەڵێن تۆزێ خۆمانی لێ دوورخەینەوە بۆی کە گرفتی تەندروستی و قەڵەوی و نەخۆشی و. ئەم بابەتانەی کە ئێستا باوە. گیرانی دەماری دڵ و هەر با بەڵێ باسی بەڵێ. نەکەم بەڵام دوور بێ ئاگامان دوور لە بێ خۆمان باوە. بێ. ئەگەر حەزت کرد لەبنە بەکار نەیەنیت باشە. عەفوو ئەتوانی ئەڤۆگادۆ بەکار بێنی ئەڤۆگادۆ خاو کەیتەوانێ بە عەسارە بێ یاخود بەدەست بێ لەگەڵ ئاوی لیمۆ خوێ کەمێک سیر بۆی تام خاوشتەکەی نەمێنێ بێی لەم ژێرە سەمونەکەی پێ بەڵێ بڵاوی ئەکەیتەوە بەناو سەمونەکەیا. ماتوانی ئەو ئەڤۆگادۆیش بەکار بێنی ئەگەر ئەم لەبنێت بۆ پایانەبوو یاخود بۆ دروست نەکرا. تبا ئەمە پارشێو بۆیە بۆ خۆمان بە لەبنە بەوەی بە قارچک بە شێوازەکانی تر لفەکە بتخواردایەتە دوایەوە شێف ئەو قارچکەت بۆ تێکەڵ کەم یان نا؟ وەڵا ئەگەر بیکەی خۆشتر باشە. هەر لێرە نەوەستێ. ئا ئەمەشت دانا و ئەوەی کەشیان دەخەیتە سەری؟ ئەمە ئەڤۆگادۆکەش؟ ئەمە ئەڤۆگادۆکەی نەسەر. باشە. ئەمە خۆت حەز من ئەم بە حەزم نییە بەڕاستی لەوانەیە تو وا حەزت لێ نییە بۆ نمونە بەس من وا حەزم لێیەتی بەم شێوەیە بێ. شێف هەر ئەو دوو قەڵەمەی بۆ بەکارەهێنی تر شتی تری بۆ بەکار ناهێنی؟ بۆ کامە بۆ ئەمە؟ بۆ ئەمەیان. ئەمە مناڵم من خۆم وا حەزم لێنی بەس تۆ ئەتوانی ئەڤۆگادۆی بۆ زیاد بکەی بە سۆسی ئەڤۆگادۆ ژێرەکەی ئەتوانی ئەڤۆگادۆ سیرێک پیازێک و تۆزە لیمۆ خوێ تێکەڵاو بکەیت بەیەکەوانێ شتێکی جوان دەرچبی لە ژێرەکەی. دانا ئەڤۆگادۆکە دانا بەڵێ. ئێ چی کەی بۆکەی؟ گە حەزت لێی بوو. ئەمەیان چیە؟ سێ تەماتەشی بۆ دابنێ هەر بۆ جوانی. ئەمە بۆ دانەیەکی تر وایە؟ ئەمە بۆ ئەمەیانە وا بڵێی. هەر بۆ ئەمە؟ بەڵێ. کە جوانە ئەو هەموو ڕەنگە سەرکۆ. دە تۆ چاوەڕێکە ئێستا شتی کەی بۆ ئەکات. ئەو سوور و سەوز و سپی و. ئەگەر تۆ حەزت لە تەماتە نەبوو توانی شلک بەکار بێنی. شلک؟ بەڵێ. بەس هەستەکەم لەگەڵ لەبنەکە تەماتەکە خۆش بێت. بەخوا ئەم تەماتە وردە جوانە هاتووە هیچی نایە جامە بۆ گۆشت برژانن هەر بیە لە شیشەکە و تەواو ها شێف. بەڵێ. تر تامێکی زۆر خۆشی هەیە. ئەمە چی بوو پیات کرد ڕبانارە؟ ئەمە ڕوبانارە توانی بەکار بێنی توانی بەلسەمیکیش بەکار بێنی. سەحەر سەیری کە چۆن ڕازاندوە. ڕوبهەنارە؟ بەڵێ توانی بەلسەمیکیش بەکار بێنین لەم حاڵەتەیا. ئینجا یەک تۆزیش پەنیری پارمەزان. شێف تۆ زۆرێک لە خواردنەکان پەنیری پارمیزانی بۆ زیاکەی. جا وەڵایی خواردنی ئیتاڵیانی پەنیری پارمەزان. ئەم پەنیرە هەیە بە لە مارکێتەکان. بەڵێ بەڵێ بەڵێ. شێف ئەمە بۆ تۆزێ ژێرەکەی کز ئێستا نەکەم. بەسەر چاو. کزی کەم تۆزێ. با نەسووتێ قارچکەکەمان نا. باشە ئەمە یەک شێوازێکە. ئەمە دانەیەک. باش با دانە بە دانە ئا لێرە داینێ شێف. ئەمە یەکێ لە شێوازەکان. بەڵێ. ماشاءاللە ئەمە دی خاتوون. هەم لەبەرئەوەی کە سەمونێکمان هێناوە شێف لەبنەکەی تێکردووە ئەڤۆکادۆ بۆ خۆی ڕێژەیەکی باش پرۆتین و چەوریەکی باشی هەیە تر بە تەماتە و بە پەنیریشەوە ئیتر بۆ خۆ پارشێوان یەک دانەت بەسە ها شێف یەک دانەی لێک بەکار بێنی ئەگەر زۆرت پرسی دانەیەک باشە بۆ کەسێک تر زۆریشی ناوێ بۆی تینوو نەبێت زۆر باشە. بەخوا من لێرەوە بۆنی ئەو قارچکە هاتووە بەسەرما سەرکۆ سە لەگەڵ بۆنەکان هەمووی ئەمە بڵاو بێتەوە. چۆن؟ بۆنەکان هەمووی بڵاو بێت سەرکۆی فەقی لەولاوە. ئای. شێف ئەمە چی بوو بۆت زیا کرد سپیەکە؟ تێنەگەشتم. کرێمە کرێم بوو. یاخود خامە توانی زیاکەی لەگەڵ خوێ و بیبەری ڕەشم بۆ زیا کردووە. بەخوا تامەکەی بۆنەکەی خۆشە. جا ئا ئەمە فێری ئەم حەرەکەیە بووم شێف سەرکۆ ئەوەمان بەڵام بۆ بەس بیش بۆ پێ ئەوەیە ناکەی. هین بێت. بۆی تەنخی هەواکان بەرێتە دەرەوە گەرەتوانی. دەنگی نایە؟ باشە. با بڕۆ. ڕازەکە دەرەجەکەی تۆ زیاکە نۆک چاوم نەیبینێ کاک سەرکۆ تۆ دەرەجەکەیم بۆ زیاکە باشە نۆک چاوم نەیبینێ ئەوە خاتوو سەحەر هەست دەکەم ئەوە کافیە. بەس سەرچاو بیکوژێنەوە. ئەرە وەڵا عەزێت نەبێ. هاوڕێیان ئەگەر ئەو دەنگە زۆرە با کەمی کەمەوە باش باشە ئەمەیان دەنگی ها یەک بەس بۆی خولەک تۆزێ هەواکە ئەمەش بەرێتە حازرە بێ یەک باش خولەک ئیشاڵڵا. ئەمە ویانە کە باسی ئینجا بە قاچکەکەی باش ئەوەت بۆ خەم قاچکەکەی. ئاخیر بۆی تامی لێ ببینی. خەفەتی زۆر نەخۆی. دانی تیانێ بۆی حرسە دایە. شێف گیان ئەمە چی تیا سوورە؟ ئەمە تۆز ئەمە تەحمیسەکەین لەبەر خاتری ئەو قارچکە. باشە شێف ئەمەیە. با ئەم جۆرەش حازر کەین باساک دوای ئەمەی ترە چینە لای ئەوەی feature ی دهۆکمان. ئەمە ئینشاڵڵا. ئەبێ سەرکۆ بیخوات و دوای بچێ بۆ ڕیازە وایە؟ وەڵا ئەمە بیخۆ. ڕێک پاڵکەوە بە ئیسراحەت. پاڵکەوێ بە دوای دە ئیسراحەت. دەقە ئەنجا بڕۆ بۆ ڕیازەکەت. بزانە چ ئێنێرجیەکت هەیە. جا ئەمە زۆر زۆر باشیشە یانی بۆ هەموو نەک بۆ من بۆ هەموو وەرزشەوانان کە پەنا ئەبەن بۆ وزەبەخشەکان پەنا ئەبەن بۆ کۆمەڵێ بابەتی تر بۆی کە هێزێکیان بات یان توانایەکیان باتێ ماشەڵڵا ئەم نیعمەتە جوانەمان هەیە ئەم خواردنە جوانە و تا شێف بە من ئەڵێ بۆ خواردنەکە نەخۆین و جەستەمان تەندروست بێت و هێزێک و توانایەکی باشترمان پێ بێ ئەنجا وەرزش کەین بۆیە بە گەنجەکان ئەڵێین توخوا دوورکەونەوە لەم وزەبەخشانە ڕاستە بۆ ماوەیەکی کاتی هێزێکتان نایەتێ بەس پزیشکەکان وتویانە کە دوایی چیت بەسەر ئەهێنێ هیوادارین ئا ئەمە بەکار ئای وەکو بێنن منە کە لێ ئێنێت ها ئای وەکو منە لێ نا ئێنێت ئیشەڵا هیچی تۆش هەر تەندروست ئەبیت. ڕاحی ئیشەڵا تەندروست ئیشەڵا ئەبی شێف گیان. ئەمە ئه. کاملمان کرد ئەمە بۆ کەسانی کە حەزیان لە بابەتی قارچکە. قارچک زۆر خۆشە. بەڵێ دەتوانی ئا باشە جایترەمە گەرمی قارچکەکەش پەنیرەکە بەخۆیان توێنێتەوە. حەزیشت لێی بۆ توانی چەند خولەکێ بیکەیتە فڕنەوانێ نەبوو هەر لە تاوەکە داینێ بەڵام ئێمە ئاسانترینیان هەڵەبژێرین بۆ ئەوەی بە زووترین کات ئامادە بکرێ. بەڵێ. باشە ئەمەش شێوازێکی کێ بەڵام با جارێ پەلە نەکەین چونکە ڕازاندنەوەی ماوە. بەڵێ. سا با ڕازاندنەوەکەی بۆ بکە. عینەکەش بینینەوانی. بەشێکی کەم ئیسفادەیەکی سوودێکی زیاتر و خواردنێکی جیاوازتریش. بەڵێ ئیتر شتەکە لەبەر چاویشت ناکەوێت ژەمەکە. نەوەڵڵا خواردن بەشێکی سەرەکی ئەوەیە کە تۆ بەردەوام دووبارە بێتەوە بە شێوازی کە دووبارە بێتەوە. داهێنان ئەمڕۆ بکەین برنجی سپی ئەخۆی بەیانی تازەگەری. برنجی سوور بخۆ. ئەرێ بەخوا. دووبەیانی برنجی ڕەش بە هەنار بخۆ. هەنێ شتی بۆ زیاکە. توانی مکەسەراتی بۆ زیاکەی قەیسی و هەنجیر و ئەو ئەو بابەتانە. شتانەی تێ بکەی بەڵێ. بەڵێ. ئەمە شێوازی کە ئەویان بە تەماتە ڕازانیەوە ئەمەیان بە شلک باشە ئەمە جۆریکەی وازام چەند جۆری کەشمان ماوە بووی ئەوەش بکوڵێ جۆر سێ جۆر لەوانەیە ما بێت ئیشەڵا باشە کاتە دێینەوە لات یەینەوە لات کەواتە. دەستخۆشی بۆ هاوکارانمان بۆ ئامادەکردنی ئەو feature ە لەسەر کفری و گەرمیانی ئازیز و خۆشەویست ڕەبی هەر ئاوەدان بێ ماشەڵڵای لێ بێ کاچیتە ئەوێ ئیتر هەر هەمووی بە یەک جارە بینی جلی کوردی نەک لە ڕۆژی جلی کوردی بە گەنج و بە مناڵ و بە پیرەوە هەمووی جلی کوردی لەبەرە یانی هەستێکی خۆش زۆرینەی دوکانەکان هەموو جلی کوردی و بە شێوازێ لە شێوازەکان وا ئەو ڕەسەنایەتیان پاراستووە کە ئەتوانین بڵێین جێگەی شانازین بەڕاستی هیوادارین هەر بەردەوام بن و هیواداریش ئەمە باڵ بکێشێ بۆ ناوچەکانی تر ئاوا جلی کوردی بکەینە بەشێکی گرنگ بۆنەکان نەبێ بتوانین بۆ هەموو کاتەکانی کەش هەر جەو خۆش بێ با جلی کوردی لەبەر کەین وانە با بچینەوە لای شێف چاوەڕێمانەکە با بڕۆینەوە لایەوە هەر خەریکی شێف هەر یەخوا ئەو خەریکە. لەشێ ساغ بێ شێف گیان مانوو نەبی لەشە ساغ بێت. زۆر سوپاس لەگەڵ ئێوە ئێوەش بەخێر بێنەوە. ئەمە ئەوەی بوو کە باسی کرد زەردێنەی هێلکە. ئەمەیان بە دڵی تۆیە. باشە ئەمەیان بە دڵی تۆیە شێف وەڵا. جارێکی بەخێر تر بێنەوە. سڵاو لێ بێ. ئێوە باشن؟ باشیت ئەمە دوو باشە. جۆرت بۆ ئامادە کردی. بەڵێ. یەک جاریکە ئاماژەی پێ بەرەو ئەم دوانە ئەمە یەکەمیان چی بوو؟ ئەمەیان بە ئەڤۆگادۆیە لەگەڵ لەبنەیە سۆسەکەی ئەوەشیان بە قارچکە بە قارچک. ژێرەکەشی پەنیرە. باشە ئەمە دوو جۆرە. بەڵێ. ئەوانی کە چییە؟ ئەوانی کە ئەمە هێلکەیە کوڵانوومانە. ئەوەی کە باست کرد پێ. بەڵێ. ئەمە هێلکەکان ئاوا دانین ئیتر تۆ چۆن حەزت لێ توانین دایبنی. باشە ئەم شەو ئاوە تاقیکەمەوە. ئینجا زەردێنەکانمان دەرکردووە ئێمە لەگەڵ چی؟ وردمان کردووە خوێ بیبەری ڕەش پاپریکای سووری تونمان لێیاوە تۆزە ئۆریگانۆ تۆزە زیرە ئۆریگانۆ زیرە. بەلێ. ئای کەی تۆ ناو هێلکەکە. جا ئەگەر تۆزێکیش بڕژێ بە قاپەکەی ئاساییە. جا ئەمە زانی چەند باشە بۆ هەموو تەمەنەکان وایە شێف بۆ مناڵ باشە بۆ گەنج باشە بۆ کەسی بەتامان تر تامێکی خۆشیشیە بێت بەکارێنین ئەمە چیە ئەمە سەلامی سەلامی باشە smoked سەلامیە ئەمە هی مریشکە وایە بەڵێ شێف سەدرە دەجاج کەوت پێم وابێ چلکەیەکی دانی لێ بێ حازرم گرۆ بووی وەڵا ئەخیرەن بە کەڵکی ڕۆژێ خۆی هات. ئەگەر حەزت لێ بێ ئاوا یەک تەماتەش دابنێی بۆی. یعنی هەر ئەبەسڵا هەڵگرە بیکە ناو دەمت یەکسەر. با منینەکەی بۆ بکەمەوە دەست خۆش. ئەگەر حەزت لێ بوو توانی پارچەیەک گا و حەزت لێ بوو پارچەیە خەیار هاتوین دەبێ عەفو. ئا ئەوە هەشت سەرکۆ. هیچی ئا ئەمە نایەت. ئێستا پارشێو بایە ڕێک هەڵت کردایە بە چلکەکەو بتکردایەتە ناو دەمت. تۆ شێفەر خەفەتم بەنێ باشە. نا نا ئیشەڵا ئێ. خەفەتە ناین. ئەمانە دوایی ئیشەڵا. تاقیکی نەجاری ئەی کەشمان تەبعەن ناشێ. تەبعەن ئیشاڵا ئیشاڵا. شێف تا ئەو ئەوە کاتە خۆی خۆشمان دایناوە لەگەڵ دایک. دوای ڕەمەزان هەمووی ئەها دووبارە کەیتەوە ئا سەرکۆش یەک بیخۆین. بە یەک تاقی ئینجا بکاتەوە. بەسەر چاو. قەرەبوو چاو ئێستا خۆش بێت. بکاتەوە. قەرەوە سەر چاو. چاوت هەر خۆش بێت. جا نەریتێکی زۆر جوان هەیە لە کوردی خۆمانە ئەڵێ کە لەسەر سفرە بووی خواردن دانرا بێ دڵی خۆ مەکە بیخۆ وانیە شێف؟ وەڵایی نابێ شەرم کەی. نابێ شەرم کەی. ئا ئەو جا شەرمە. خواردن شەرمی تیا نییە شەرمی بەڕاستی. تیا نییە بۆیە کە دانرا میوانەکە کە وتی فەرموو یانی فەرموو. سەعر تێر بخۆ. ماڵەکە وتی. تۆ هەر هیلاک بووی کاتە بە دڵی خۆت بیخۆ. ها چلکێکمان بۆ بکەرەوە. بەسەر چاو ئەمە چلکی دانەکەی منە. ئەمەوەی کە تۆ زۆر حەزێ بۆ کەبابە. وا کەبابم پێ دروستەکە. ناوی کەبابەکە چی بوو شێف؟ شێف ناوی کەبابەکە چی بوو وا من وتم بە چلکەی دان؟ جوجە کەباب؟ نا نا کەبابی چی کەباب بەیتی. کەباب بەیتی؟ کەباب بەیتیەکە بوو. ها شێف. شێف گیان لێی بەم. ئەوە زانێ. هەر ئا ئەوا سەرکۆ ئا ئەوا بیگرە بە دەست ئەک بەس ئەبێ حەزەر کەن دەست بە ژێرەکەوە بگرن بەرزی کەنەوە ڕێک جوان یەک جلدەکە پارووە. بکەنە بنەوانەی وەڵا ئەویان ناگەم چونکە هەموویان ئەوە تۆزێ تۆزێ شکاوە شکاوە باشە. ئەمە جێهێڵی دوای بیکە بە ئەمە گەر پاروویەک. حەزت لێی بوو توانی ئاوا تۆزێ باشە گوێز ئەوەش بشکێنیتە گوێزەکەی کە باسم ناوی کرد. تۆزێ ڕەشکە گەڵ کونجیە هەر جوانە بێ بۆی مەش توانی لە مێوژ. لاکانەوە بەمە. بەڵێ. ئەی یاخوا دەستت تۆ خۆش. چی کە حەز لێ بوو ئەتوانی بۆی بەکار بێنی. باشە ئەمەش جۆرێکی تریان. تا خەیارت حەز لێیە کاهوت حەز لێیە حەز لەگەڵیا بێ. سەوزەوات. سەوزەواتە جەرجیرت حەز لێ لەگەڵیا بێ باشە. جەرجیر و تەماتەت ئەوێ لەم جەرجیریش خۆشە. بەشەیا بێ بە ئیتر بەپێی ڕووبانەوە حەزی خۆت. بەپێی حەزی خۆت ئێمە تەواو. ئەمە ئەمە گرنگەکەیە ئەوەی تری عایدی خۆیتە یان عادی بینەرە بەڕێزەکانمانە کە چۆن ئەیانەوێت. باشە ئەمە سێ جۆر. ئەمە سێ جۆر. ماومانە جۆریکە؟ یەک جۆرمان ماوە ئا بەس ئینشەڵا. کاتەکەمان زۆر کەممان ماوە دەرچوو. وەڵایی باشە هەوڵین لە دوو دوو دەقەی دەقەیە کەشمان بەنێ سوپاستان ئەکەین. لەو دوو دەقەیە هەوڵین کۆتایی پێ بێنین ئینشاڵا. ڕۆنەکە کەرەکەو کردۆتە ناو تا کەرەکەیە یان کەرەیە بەڵێ ڕۆنەکەیەتی؟ کەرەکەیە دامناوە ئەها. پێش وەخت حازرم کرد مەها تاهێن ئەها شتە مایەتی بتوێتەوە. باشە. یەک هێلکەیە سەریع. ئەمە چ جیاوازیەکێ؟ ئەمە هێلکەی تێکەڵە. باشە. هێلکەکەمان شکاندە ناو قاپەکەوە. ئا تێکەڵ خوێ بیبەری ڕەشمان تێ کردووە تێکەڵاومان کردووە گەی ناوی ئەمە زەردێن و سپێنەکە تێکەڵاوە بێ ئەخێرە سەر ئەمە بە کاملی لە جیاتی تۆ بێی نانێکی بازار جوان سیان چوار بخۆی بۆ سیحەتت خراپ بێت چواردانە یەک دانە بۆی کافیە بەڵام ئەمە سەمونە باشترە سۆدی تیا بەکار نهاتووە وانی ورگ ناوسێنێ. باش شێف یەک بابەتی کەش هەیە زۆر گرنگە بۆی بینەرەکانمان ئێستا بە خۆشحاڵیەوە چیتە هەر سەمونخانەیەک ئەو شوێنانەی کولێرە و سەمون دروستەکەن بەلێ. چەنە گەنم هەیە ئەونە جۆش هەیە بالضبط. بە هەمان ئەو شێوەی تۆ کە کردووتە توانی بە جۆش بیکەین ئەگەر هەندێک کەس تۆزێ لەگەڵ توانی کاربۆهیدرات و هیچ فەرق سەمونی ناکات ئێ هیچ فەرقێ ناکات توانی تەنها بەوەش بیکەین. لەوەیا فەرقە کە ئەم بۆ منە ئاردی بایەمە جۆیە گەنمە فەرق ناکا لەگەڵ ئەمەیە. شێف ئەڵێن یەک دەقەمان ماوەی تر تۆزێک دەست و بردی لێ بکەین. خوا ئەمڕۆ هەر گلەییمان کرد ئەمڕۆ ناوە بۆلام زۆر. کێ؟ کامەرامان. ئەمڕۆ قەینا لێمان ببورە چلی کوردی بوو. چلی کوردی بوو. بەرنامەکە زۆر ئەمانەویست نا ئەو بێ ڕێنازیم پێوە دیارە. ئاوایە؟ ئەوە گلەیی خۆی گەیان کاک نێهاد. منیش کردم. شێف بەخوا بێ ڕێنازیمان پێوە دیارە ئەمڕۆ. بۆ هەمووتان هروژ مەکەنە سەر کاک نێهاد ئەمڕۆ. فەقیر سکرێپتی جێبەجێ خوێمان لێیاوە بیبەری ڕەشمان لێیاوە. لەناو جاوە قاپەکەیە. خۆ شێف دانێ نانی بۆ دانەنی تو دابنیشی بە دیاریەوە بە کەڵکیشی دێت. جاوە لەبەر دەرفەت کە کەمە ئینەکەمان تەحمیس نەکردووە. باشە ئەمانە با بۆ لابەم. ئەمە تەحمیسەکەین باشتر باشترە بێ. باشە. شێف بە کەرە کردت؟ بەڵێ. چون ئەو ڕۆژە وتت هێلکە و ڕۆن لەگەڵ ڕۆنا خۆشترە. لەبەر خاتری ئێوە وتمان با بە کەرە بێ. یەخوا خاترت دەستەکانت خۆش بێ. سەلامەت بن. دیتە عەتر و بۆنی چەند ئەی خۆشە. تەبعەن ئیتر واز لە زەیت بێنە. من ئەمەیان نا باشتر. من وتم بە کەرەوە دروستی ئەکەم. ئاه باشتر. ئەمەش دابنێین بۆ ئەمە هەر گونجاوە. ئەی دەستت خۆش بێت. ئەمەشیان بەو شێوازە. ئەمەیان چوارەم ئەگەر حەزت لێ بۆ توانی پەنیر ئەوە هەم حازرمان هەیە. پەنیرێکیش کەنە سەری و ئەگەر حەزت لێی بوو. باش. تەواو. لۆیەکی تری نانەکەی ئەوێ یا نایەوێ؟ نا نایەوێت. نایەوێ. نایەوێت. دەست خۆش ئەی یەخوا دەستەکانت زۆر خۆش. زۆر سەلامەت بی. سپاس. کەواتە زۆر چوار سپاس. جۆری جیاواز هەمووی خواردنی باشی پارشێو و بەیانیان ئەمە مەرج نییە بەس بتوانین بەس بۆ ڕەمەزان بۆ ڕۆژانی ئاسایش ئەی کە یتە پێمان. دەرەوە یەک پارچە لەمانە بخۆی چەند تەندروستە چەند بەهایەکی خۆراکی باشی هەیە چەند ئەتوانی سوودی لێ بینی یاخوا دەستت خۆش بێ یاخوا شێف سەلامەت بی. ڕەوشت. ئەوە ئیمزای ئەخیریشی ئەوە لێ ئیمزای دا. ئاخیری کرد دەستەکانت خۆش بێ. پەنیرێکی پارمیزانی ڕەنەکرد بەسەریا یەخوا یانی بە دەستت دوو خۆش بێ. سەموون ئەمە سەموونێکە ئەوش سەموونێکە ئەتوانی چوار خواردنی باش دروست کەی لەو هێلکانەی کە لەبەر دەستە. بەڵێ دروستی کەن لە ماڵەوە نۆشی گیانتان بێ هیوامانە سێشەممەیەکی ئارام بەڕێ بکەن جلی کوردیتان لەبەر کردوە یەخوا بەڵێ. پیرۆزتان بێت بە دڵی خۆش لەبەری کەن هەتاکو دیدارێکی تریش بەخوای گەورەتان ئەسپارم. ڕۆژ و تاعەتی هەموو لایەک قبوڵ بێ جارێکی تر ڕۆژی جلی کوردی لە هەموو کوردێک پیرۆز بێت هیوای تەندروستیەکی باش و ڕۆژێکی خۆشتان بۆ خوازین خواتان لەگەڵ.